لفخامة الرئيس رجب طيب أردوغان في بغداد. هذه الزيارة هي تعبير واضح على عمق العلاقة بين البلدين. بلغي بولي بيواندي نيوان هردو ولات وأودو السياحة وبشاني كالينيوان ماندهن لبرجوان دي هردو ولاتي دروسي عراق وتركيا. ئێمەشتیها و بەشی ئاینی و فەرهەنگی و کۆمەڵایەتی و شارستانیمان لەگەڵ وڵاتی تورکیادا هەیە. پەیوەندیەکی مێژوویمان هەیە. ئەم پەیوەندیە ڕەهەندی جیازە هەیە کە گەلی تورکیا و عێراق بە یەکترەوە دەبەستێتەوە بە شێوەیەکی زۆر نایاب. سیاسەتی ئێمە پشت بەوە دەبەستێت کە ئاڵنگاریەکان بکەین بە دەرفەتی پێشکەوتن لە تەواوی بوارەکاندا و هەروەها پشت ببەستین بەو هەڵوێستەکان من. بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە بنەمای ڕوونمان هەیە، ئەو بنەمایانە لە پەیوەندیەکانی ئێمە لەگەڵ تەواوی وڵاتاندا جێبەجێی دەکەن. ئەمە پشت دەبەستێت بە دراوسێتی باش و دۆستایەتی باش. ئەمڕۆ زۆر سوپاس بۆ خودا ڕێککەوتنی چوارچێوەی ستراتیژیمان واژۆ کرد. ئەو ڕێککەوتنەی نەخشەڕێگەی هەماهەنگی درێژخایەنە لە تەواوی بوارەکاندا. لەم ڕێککەوتنەوە چەندین لیژنەی هەمیشەی بۆ بواری ئەمنی وزە و ئابووری دروست دەکرێن و هەروەها ئێمە بەیەکەوە زیاتر لە 24 ڕێککەوتن و یاداشتی لێکتێگەیشتنمان لە بوارە جیازەکان واژۆ کرد. لەسەر ئاستی دۆسیەی ئاو ڕێککەوتنێکی سوارچێوەیی مان واژۆ کرد بۆ هەماهەنگیکردن لە بواری ئاودا. ئەم ڕێککەوتنە جێبەجێکردنی پرۆژەی هاوبەش لە خۆی دەگرێت. ئەو پرۆژانەی پەیوەستن بە باش بڕێوەبردنی ئاو لە هەردوو ڕووباری دیزلە و فورات و هەروەها جێبەجێکردنی پرۆژەی گەشەپێدان و گۆڕینەوەی ئەزموون لە بواری نوێکردنەوەی سیستەمی ئاو ئاوەڕۆ و بەکارهێنانی شێوازە نوێیەکان. ئەم ڕێککەوتنەوەی واژۆمان کردووە بۆ ماوەی 10 ساڵ بەردەوام دەبێت لە کاتی جێبەجێکردنیەوە و ئەم ڕێککەوتنە بەس دەبێت بۆ ئەوەی کە هاوبەشێکمان هەبێت لە بەڕێوەبردنی ئاو. کاریگەریەکانی بە شێوەیەکی زۆر ڕوون بەدەردەکەوێت بۆ ڕوونەکانی گەری عێراق و سوودی بۆ تورکیاش دەبێت، نەک بەتەنیە بۆ ئێمە، چونکە لە بەرژەوەندی هیچ کەسێکدا نییە بارودۆخەکە پەرەبسەنێت بە تایبەتی لە بواری ئاو بەشە ئاوی عێراق، چونکە ئێمە هەردووکمان لە یەک دەمارەوە سەرچاوەکانمان سەرچاوە دەگرێت لەم چوارچێوەیەدا. و لە چوارچێوەی ئەم سەردانە لێکتێگەیشتنی چوارپۆڵیمان واژۆ کرد لەسەر ئاستی وەزیرانی گواستنەوە و گەیاندن کە لەگەڵ عێراق و تورکیا هەر یەکە لە وڵاتانی برا قەتەر و ئیماراتمان لەگەڵ بوو. ئەم یادداشتە بنەما سەرەکی و تایبەتەکانی ڕێگەی گەشەپێدان لە خۆی دەگرێت. ڕێگەی گەشەپێدان ڕووبارێکی ئابوورییە، خۆرهەڵات بە خۆرئاوا دەبەستێتەوە لە عێراقەوە بۆ تورکیا درێژ دەبێتەوە تاکو ئەوروپاش ڕێگەکە بەردەوام دەبێت. وەکو چۆن بینیمان کە دیزلە و فرات لە تورکیاوە دەڕژێنە نێو عێراقەوە، بە هەمان شێوەش ئەم ڕێگەیە بەم شێوەیە پرۆژەکە ناوچەکە دەباتە بوارێکی دیکەی ئابووری و گرنگێکی دیکەی پێدەدات و دەرفەتی لەبەردەم دەکاتەوە بۆ تەواوبوونی ئابووری و بەرەو کاملی بوون. دەچێت بە تایبەتی لە پەیوەندیەکانمان و بازار لەگەڵ ناوچە نێودەوڵەتیەکاندا. ئەم پرۆژەیە هەر بەتەنیە ئامرازێک نییە بۆ گواستنەوە و کورتکردنەوەی ڕێگا و تەنیا شتێکی ئابووری و گەشەپێدان نییە، بەڵکو ئەم پرۆژەیە دەبێتە پردێک کە نەتەوەکانی ناوچەکە بە یەکتری دەبەستێتەوە، فەرهەنگەکان بە یەکتری دەبەستێتەوە، ناوچەکان، کولتورەکان، وڵاتەکان لە یەکتری نزیک دەکاتەوە و زیاتر لە یەکتریمان نزیک دەکاتەوە. ئەمە جگە لەوەی ئەم پرۆژەیە پشتگیری، سەقامگیری و ئاسایشی ناوچەکە دەکات کە ناوچەکە لە هەموو شتێک زیاتری پێیە لە ڕووی سەقامگیریەوە. بە هەمان شێوەش ئەمڕۆ لە گفتوگۆکانمان باسمان لە هەماهەنگی ئەمنی کرد کە لە نێوان ئێمە و تورکیادایە بە شێوەیەک کە پێداویستەکانی هەردوو لامان پڕ بکاتەوە و بتوانین بەیەکەوە ڕووبەڕووی ئاڵنگاریەکان بینەوە، ئەوەی پەیوەستە بە گروپە چەکدارەکان بە تایبەتی ئەوانەی کە ڕەنگە پەلوێن بۆ تیرۆر و
بوونی چەند ناوچەیەکی کە چێشەی ئەمنیان هەیە و پێویستیان بە سەقامگیری زیاترە لە ناوچە سنوریەکانی نێوان ئێمە و تورکیا، چونکە ئەمنی عراق و تورکیا یەک شتە و یەک پارچەیە و لە یەکتری زیانابێتەوە. هاریکاری ئێمە بۆ سەقامگیری ناوچەکە زۆر گرنگە، بەمەش پەیوەندیەکانمان زۆر باشتر دەبن. بە شێوەیەک ئێمە لە دەستوری عراقیەوە ڕێگە نادەین کە هیچ هێزێک لە نێو عراقدا خاکی عراق بەکار بێنێت بۆ هێرشکردنە سەر وڵاتانی دراوسێ، وەکو چۆن ئێمە خاکی خۆمان پێ پیرۆزە و ڕێگەش نادەین هیچ کەسێک دەست درێژی بکاتە سەر سەروەری عراق. گرنگی سەردانەکەی جەنابی سەرۆک کۆماری تورکیا رەجەب تەیب ئەردۆغان لە کاتێکی زۆر گرنگ و هەستیاردایە کە ناوچەکە پێیدا تێدەپەڕێت بەهۆی هێرشی بەردەوام بۆ سەر غەزە و خاکە داگیرکراوەکە، پیرۆزیەکانی وڵاتانی ئیسلامی ناکرێت پشتگوێ بخرێن و ناکرێت پەراوێز بخرێن، چونکە قودس ڕەمزێکی ئیسلامیە، بارتەقای تەمەنی هەموو ئیسلامە. بۆیە سوکایەتی کردن بەم پیرۆزیانە دەبێتە هۆی فراوانبوونی ململانەکان و ناسەقامگیری لە ناوچەکە. بۆیە هانی هەموو لایەک دەدەین کە یارمەتیدەر بن لەوەی کە یارمەتی مرۆییەکان بە غەزە بگەن و لایەنەکان دایان بەخۆدا بگرن و ڕێگری لە پەرەسەندەکان بکەن. جارێکی دیکە زۆر بەخێر بێ جەنابی سەرۆک کۆمار، بەخێر بێن بۆ بەغداد. فەرموو. بسم الله الرحمن الرحيم. سيم باش بكان برئيسك وزيران رئيس الوزراء والسادة الوفود وأنتسبوا الصحافة، أحييكم بخالص المشاعر والاحترام والمودة. تلبية لدعوة أخي العزيز، من حسن حظي وبعد زمن طويل أن أكون تركيا خوش حالم زاريكي ديكا بقرر موضوع بغداد. بغداد شاريكي شارستاني زور جرينجا جعلنا إخواننا العراقيون نشعر وكأننا في وطن أمرو واحستان بأيبك كوالا مالي خومان داين زور سباسي أو خوشوستيو پێزانینە دەکەم کەوا بەرامبەر بە خۆم و شاندەکەمیان پیشاندا. لێرەوە سوپاسی سەرۆک وەزیران سودانی و تەواوی گەلی عێراق دەکەم. عێراق لە ڕووی کەلتوری و مرۆییەوە پەیوەندیەکی پتە و ستراتیژیمان هەیە، دراوسێیەکی گرنگی تورکیایە. پەیوەندیەکانمان لەگەڵ عێراق لەسەر بنەمای ڕێزی هاوبەش و دراوسێتی باش و دوولایەنە لەسەر ئەوەی کەوا بتوانین بەرژەوەندی هەردوو لا بپارێزین دامان مەزراندووە. بۆیە خاوەن ئیرادەیەکی پتەوین. ئەمڕۆ لە سەردانەکەماندا جارێکی دیکە زەختمان لەم بنەمایانە کردەوە. ئەو ڕێککەوتنانەی کەوا کەمێک بەر لە ئێستا واژووکران، باوەڕم وایە خاڵێکی وەرسەرخانە بۆ پەیوەندیەکانی عێراق و تورکیا. هاوکات لەگەڵ سەرۆک وەزیران ڕێکەوت واژۆمان خستە سەر ئەو ڕێککەوتنامەی کەوا ڕێککەوتنامەیەکی ستراتیژی هاوبەشە و نەخشە ڕێگەیەکی باشە بۆ پەیوەندیەکانی هەردوولە، هەر لە ڕووبەڕووبنەوەی تیرۆرەوە تاوەکو ئاسایش، لە بازرگانیەوە تاوەکو ئابووری، لە وزەوە تاوەکو گواستنەوە و کەرتی پەروەردە و تەندروستی، لە هەموو بوارەکاندا لە ڕووی دیداری هونەریەوە دەستمان پێکردووە. و بۆیە کۆمیتەیەکی هاوبەشمان دامەزراندووە کە ئەم کۆمیتەیە هەمیشەی دەبێت و چاودێری ئەمانە دەکات، لە ئاسایشەوە تاوەکو بازرگانی، لە گواستنەوە تاوەکو کشتوکاڵ. لەسەر زۆربەی سەردێر قسەمان کرد و هەوڵی ئەوەمان داوە ژێرخانی پەیوەندیەکانمان بەهێز بکەین و بتوانین دەرفەتی زیاتر بۆ هاوبەشی پەیدا بکەین. ئەو ڕێککەوتنامانەی کەوا واژۆمان کردووە لە پێناو ئەوەی بتوانین بەکردەی کاری لەسەر بکەین هەماهەنگیەکی تەواومان دەبێت لەگەڵ لایەنی عێراقی. ڕۆژنامەوانانی خۆشەویست لەگەڵ سەرۆک کۆمار بەڕێز ڕەشید و دواتر لەگەڵ سەرۆک وەزیران بەڕێز سودانی، کاتێک دیدارەکانمان ئەنجامدا ئاماژەمان بە دیدارەکانی هەردوو لاکرد و لە چوارچێوەیەکی گشتگیردا ئاماژەمان پێداوە.
گرنگترین روژوی ایما روبرو بونوی تیرور بابتی امنی بو اوانی کوا وگره خراوی تروریستی پککا که لخاچ عراق و هرش دکات سر ترچیا همو امانه من قصه کردو همو او ری کارانه من خست برباز بو اوی بتوانین اما رگری لبکین هاوکات پیشوازی ل بقدغه ناساندنی پککا دکین داوا دکین لکم ترین و کرترین کات امر اخراو و کور اخراویشی تروریستی بناسرین درې تو د مې ام هوای خوم راب گینم لستر بن امهر امشتش وکو بن مای ک بو دوستاتی ا ما پیوستیه بو اما لو سونګه وا ا ما امدین همو زره پابشتیک بو بریاری چوها پیشکشی بغدا بکین هاوکات لروبرو بنوی بزوتنوی ګلنی کانیش هر همان شتو یک یک بو لو بابتانی ک واقسمان لستری کردوا دوستان عراق لروی بازرگانی و هاوبشی چی گرنجی ایمه سالی رابردو 20 میلیارد دلار قباره بازرگانی من هبوه دمانوید ام قباره زیادتر بکین لگل سروک وزیران قسمان لو چوارچیوه دا کردوه هاوکات همو او بربستانی او بربست دست کردانی کوا لبردم بازرگانی ایمه دا هیا قسمان لستر او کردو کوا همویان حل بگرین هاوکات پروژه ریگه گشت پیدان لم چوارچیوه دا گرنجی چی زوری هیا بویا هر لعراق و تاوکو همو وطانی ناو چکا ام پروژه دبیت هوی سقام جیری بو ناو چکا بشوی چی گشتی بویا هر لم ریکوت نیکو واجو من کردوا اما ام بنمای من تسباندوا اما اگه داری اوین کوا عراق لباری آو و کشی هیا راستی اک هیا گرانی کشو هواو کشی جنگی کاریگری بسر دنیا و تناند بطابتش بسر ترکیه و هیا لگل اوا پیویستا زیده روی بلاو بنینو بتوانین بشوی چی باش او بکار بینین بویا او کومیتی کوا استا دروش من کردوا پیکوا لسر برجواندی هاوبش هاوبشی هر دولت کردکنو دتوانن ام پروسه برو پیش بن لدی داره کمانده آماجه من با وزو پرورده و زانست و گشتیاری و چندین کرتی جاواز کردوا هاوکات هول دادین همه هنجی و هاری کاری من زیاتر برو پیش بینو ام ارادهش من در خستوه روزنامانانی خوشویست لسردانکی امرو دا آماجه من با درامی مرویی لغزه کردوه لغزه لپیناو وستاندنی خوین هموشتیک من اوی لدست من بیدیکین هاوکات لگل هاوشانان من باسی او ظلموستمه من کردوه کوا اسرائیل لغزه دیکات آماجش من هم با کاریگری همو او دوخه داوه هاوکات راویجو پرس من بیکتر کرد و با اوی بتوانین تجور هنگاویک با برگری و ریگری لمبارو دوخه بگری نبر هاوکات کاردکین اسرائیل ایستا حولی او دادات شرکه فراوان تر بکات بویا لپیناو هر ام شربوت هوی اوی کوا خلچی عراق کاریگریه چی نرینی بسر و دیاره لیره و داوا لهمو لانکان دکین هنگ او هنگاوان نگرن برکدبن هوی زیاد بونی گرژی کن هاوکات داوا دکین دولتی اکداب مزرید لستر بنمای سنورکانی سال 1967 پایتخت کشی قدس بیت ام تارسره کلیلی تارسری سرجم قیدانکانی روشلاتی ناوراست ایمه لم پیناوا لکار کردم بردوام دبین تا استا زیاتر لطلو 5000 تن هاوکاریم روی من روانه غزه کردو و لگل یام بوین بطنیا اوان من زینه هشتوه لما بدواش همو هولو تو اناکان من دخین اگر بوبران من لخلچی غزه روزنامانانی خوشویست لستردانک من با عراق استا کمی چی دیکه برو هولیر برای دکوین پیشتر
برلم سردانه لگل برایانی ترکمان کوده بینو که بکاته چی رستنی امولاتن حاکاد لحولیر همو او ایرادانه دگرین دست قصیل سردکین کوابتوان همه هنجی تیداب کن بویا لسیاستی ایمه دا برانبر با عراق بیج یا کاری نیوان هیچ پیکاته اگ دمید اما بزان رید که ایمه هیچ یا کاری نیوان مذهب و پیکاته نتوی و آینی ناکین خلچی عراق برای ایمن و دوستی ایمن ایمه عراق با یک پارتیه و دبینین حاکات او دولمانده دیموگرافی کوال عراقه ایمه گرنجی پیدکین هیوادارین پیوندیکان من لرگی دوستایتی و برایتی و دراوسیتی و هرلم سونگه و سیری ام پیوندیانه دکین وک اوی لپیشو بوا لروجانی باش و لروجانی خراب ده همیشه لگل خلچ عراق دبین لباری پیشهات نوچه یکان ایستا لدوخی چی کریتیک تیفر دوینو هیوادارین ام سردانه من ببیت هوی دستپی چی شتی نویتر لیروا سپاسی برام سودانی و تواوی خلچی عراق دکم بو او میوان دوستیان کوا برام بر بشاندکم من پیشاندو و زور سپاسداندکم و بناوی گلکم و لدل و سلاوی خوم آرسته خلچی عراق دکم رایوش کاریکان منو همو او بریارانه کوا دو منه هیوا دارم خیر دار بیتو بریز و سلاو سلاو تانه دکم زور سپاس کنفرانسی روزنامه‌نی محمد شیع سودانی سرک وزیران عراق و رجب طیب اردوغان سرک کماری ترکیه بو من گشت کم با کوتاه دنم هاو کارم ایمان لگلتان بردم دبی باست له ناوروکی ام کنگ روزنامه‌نی دکت دستی تخوش بن ها کار من دینه بی ایجان هون دزانن لبخ دای کنفرانس روزنامه‌نی پیشینو که سرک وزیران عراق محمد شیع سودانی و سرک کماری ترکیه رجب طیب اردوغان هابو بشتی که اولو کس پیده دم جمعری آزدار رجب طیب اردوغان گهشتی بغداد پایتخت عراق دیگر سرکومار عراق لکوشکا سلام کن بوی سرکومار عراق جی گوت اردوغانی به هیچ رنگ یکی ریک نادین هیچ گف و مترسی یک جا آخا کردستان ایج آخا عراق بو سر ترکیه هبیتن اردوغان لعراق چکریه زیده تری بیست ریک هفتنان امزا کرنه جوان جی ریک هفتنه چارچوبه استراتیجیه امزا کرنه و ریک هفتنه که ده سالی جی لسر پرسه آوه دیگل عراقه امزا کرنه و آخفتنه سودانی بو و گوتی افتی گهشتنه دیگل ترکیه و امارات و قطر جی گفتگو کرنه به طیبتی لسر ویره گشه پیدانه آنکوشان دی عراقی، ترکی، قطری و اماراتی گفتگو کرنه لسر ویره گشه پیدانه یکو بریار جفاو حتی ترکیه بولات اوروپی بچیتن افریقا گشه پیدان دی بیتا پرا دناو برا نتوو چاندان سودانی گود و نا هیلن کس آخا عراق اللی دیجی والا تاکی دی بکار ببینید و گود جی سردان اردوغان دا دمکی گرنگ دا عراقی اردوغان جی دا آخفتنا خودا گود مزیده تر گفتگو نقاش کرن لسر پرسین امنی و پشتی سردان خویا بغدا هلبت سردان حولی را پایتخت دیجید کت بله دیار افروکا سرکومار ترکیه رجب طیب اردوغان گهشت عراق پشتی 13 سالان جاره یکم وکه سرکومار ترکیه یکم کنبو نوی دیگل سرکومار عراق دکتور لطیف رشید بو هر دو لعنان تکزی لسر پرسن امنی سیاسی آبوری آویجی کرنه دیگل سرک وزیر عراق محمد شیع سودانی و هر وحا سرکومار عراق رجب طیب اردوغان زده تری بیس رکفتن آنها تنه ایم زاکرن جوان جی رکفتن چارچوبه استراتیجی یکو دناف برا عراق و ترکیه یا رکفتن آوه یکو بو ده ساله یا همه هنگی و هفکاری به طیبتی لسروه آوه جریبار دیجل و فرا ترکیه برده تناف آخا عراقه اف رکفتن هنه بو ده ساله هات یکرن هندو زانن قیران آوه کشه آوه چندین سال دنبال برای عراق و ترکیه نهاتی چاره سر کردن سرباری رکفتن که سال 2021 کان لبر دوام ترکیه وی رکفتن بن پیت کرد و جبه جی ناکد ایدی اف رکفتن هاتی کردن هری داوی لسر آوه بو ده ساله یا قول اف کشه چاره سر ببیتن دنبال برای عراق و ترکیه دیاره پرس امنیت یک جه پرسین گرنگ بو اردوغان ده چارچوبه آخفتن خود داخواست جه عراقی کر پککی و که رخستن که تروری بده تناس کرن یا پیوست بیجید لسر ملی ترکیه بو و آرمانجه و هفکاریت گل عراقی انجام دادن
افريا گشا پیدانه یاکو گفتوگو دنا بر عراق ترکیا قطر و امارات افریقیا بغداد لسره هات یکرن ریک گلاک گرنگو استراتیجیکا بریاره حتا سال 2030 تمام ببیتن لهجنو که و ترکیه دخوازیتن مفایکی آبوری جه درست کردن ویره که ببینید. جبر که در جهیه 1200 کیلومتر به طیبتی جموصل در باز دویتون. هل بد بشه که ویده ناف آخه هرمه کردستان یجی و در باسی ترکیه دویتون و جوه در یجی در باسی ولاتین اوروپی. ولاتین دوی ناف بریده دناف دانه دناف آفا و نیقاشه دانه جبو درست کردن ویره امارات و قطرن. گلک اشروفل سر و ریا گش پیدانه دهنه کرن. جوان جی آرمان جن سیاسی هم جی آبوری جبو ترکیه دوی دمه دا بوچی ترکیه جخت لسر درست کرنا وی رایت کتن هل بات گلک نقاشان هل ده گریت و کما گود آرمان هم سیاسی نه هم جی آبوری نه لی عراق جی دوی ناف بره دا درست کرنا وی رایت خوازیتن جبو همه هنگی از زیده تر جبر که افریا آسنی هم جبو آلو گور کرنا بازرگانی هم جی هات نوچونا گشتیاری بریا آسن وشکانی دهتا انجام دان هم دریایی لو ما جی جبلی وی او ریکفتن ان هاتنا کرن هم بازرگانی آبوری سیاسی امنی امنیت جی بویا ده چارچوبه ده سرک وزیرین عراق محمد شیع سودانی گوتی زده تری بیس ریکفتنان افرو که ما امزا کرن هر وها ریکفتنان چارچوبه استراتیجی و گوت جی پیوندین ما دیگل ترکیه پیوندین دیروکی نه